سڵاو خوێندکارانی خۆشەویست لەم ڤیدیۆدا باسی سەنرایز ناینەکەین یونت 5 لێسن 3 پارت 2 لە ئەکتیڤیتی بووکە activity 3 grammar complete present perfect for and since present perfect باس دەکەین هەروەها بەکارهێنانی for since لەگەڵ present perfectە for ببینید سەهمێکی بۆ کردووی ئاوا ڕۆشتووە واتە مودەیەکت هەیە ئاوا مودەیەکی زەمەنیت هەیە بەڵام since سەهمەکەی بۆ کردویت لە خاڵێکی دیاریکراو بۆ خاڵێکی دیاریکراو چکە کاتێکی دیاریکراومان هەیە بۆنە since 4 pm یان for 3 hours بۆ 3 ساعت بۆ مودەی 3 ساعت نازای خاڵی دەستپێکی کەیە خاڵی کۆتایی کەیە بەڵام since 4 pm ئەزانین واتە لە سعات 4ەوە کاڵی لە سعات 4ەوە یان لە سعات 4ەوە تا ئێستا نمونەکان they've been there for 3 hours ئەوان لێوە بوون بۆ 3 ساعت بۆ 3 ساعت نازانین خاڵی دەستپێکی کەیە و خاڵی کۆتایی کەیە they have been there since 4 pm ئەوان لێوە بوون لە سعات 4ەوە he hasn't seen them ئەوان باڵێن ئەوانی نەبینیوە he hasn't seen them ئەوانی نەبینیوە ages ئاڵێن for ages یا since ages ages کاتێکی دیاریکراوە خاڵێکی دیاریکراوە لە زەمانە یاخود ئەڵێن دەمێکە دیاریکراوە نیە کەواتەڵێن چی for ages she hasn't seen them ئەوانی نەبینیوە midday نیوەڕۆ کاتێکی دیاریکراوە کەواتەڵێن چی since midday لە نیوەڕۆوە he hasn't eaten anything ئەو هیچ شتێکی نەخواردووە this morning ئەم بەیانیە کاتێکی دیاریکراوە بێگومان بەڵێ کەواتەڵێن since this morning I've been hungry a long time کاتێکی دوور و درێژ ئایا دیاریکراوە لە زەمانە دیاریکراوە خاڵی دەستپێکەکەی دیاریکراوە بێگومان نەخێر کەواتەڵێن I've been hungry for a long time من برسیمە مودەیەکی زۆرە کاتێکی زۆرە برسیمە یا مودەیەکی زۆرە من برسیمە کەواتەڵێن for a long time listen and check با گوشی لێبگرین و چەکی بکەین Unit 5 Lesson 3 Activity 3 Grammar Present Perfect For and Since They've been there for 3 hours. They've been there since 4 p.m. He hasn't seen them for ages. She hasn't seen them since midday. He hasn't eaten anything since this morning. I've been hungry for a long time. Okay, کاتە تەواوە جا دوای چین سەر چی activity book unit 5 lesson 3 activity 1 and 2 activity book activity 1 present perfect with for and since complete with for and since بۆ ئەمە نمونێکی باشی ئەوەیە کە لە ئیمتیحانات چۆنیێتەوە عادەتەن کاتێکە for و since هەیە ئەڵێ چی Mike و Dave have been on the mountain لەسەر چیاکە بوون 3 hours ئەڵێن بۆ 3 ساعت ئەڵێن for 3 hours یان since 3 hours ئایا 3 ساعت کاتێکی دیاریکراوە بێگومان نەخێر ئەگە بیوتە ساعت 3 کاتێکی دیاریکراوە بەڵام بۆ 3 ساعت ئۆکەی بەڵام لە کێوە 3 ساعت دیاریکراو نییە بەس زانیم مودەیەکی زەمەنیە کە چەندێکە 3 ساعتە 3 ساعت ڕۆژێک هەفتەیە مانگێک ساڵێک 1000 ساڵ ملیۆنە ساڵ دیاریکراو نییە ئەگەر کاتی دەستپێکەکەی پێنەڵێ بۆیە چییە دیاریکراو نییە ئەوێ بڵێن چی for Number 2 Jade hasn't seen them Jade ئەوانی نەبینیوە ages زۆر دەمێکە ئەڵێن for ages یا since ages زۆر دەمێکە کاتێکی دیاریکراو نییە کەواتە ئەڵێن for ages Jade hasn't seen them midday لە نیوەڕۆوە
کاتە کاتێکی دیاریکراوە نیوەڕۆ کاتێکی دیاریکراوەڵێن since midday لە نیوەڕۆ نەیبینیون. Number 4 Dave hasn't eaten anything. Dave hasn't eaten anything. Dave هیچ شتێکی نەخواردووە. 8 AM هەشتی بەیانی. کاتە کاتێکی دیاریکراوە تێڵێ چی؟ since 8 AM. Dave hasn't eaten anything هەمان ڕستی وتە تۆ بەڵام چیت هەیە 11 hours 11 سعات بۆ 11 سعات هیچی نەخواردووە. کەواتە میکانڵێ چی؟ ئۆکەی 11 سعات هیچی نەخواردووە بەڵام ناڵە سعات 11 ئەڵێ 11 سعات بەڵام خاڵی دەستپێکمان نییە لەبەرەوە ئەڵێن چی؟ ئەڵێن 4. Okay. Activity 2 Present perfect with for and since. These are not present perfect but again بەکارهێنانی for و since. Write questions beginning how long and answer them using for. ڕستە دروستکە بە بەکارهێنانی how long. بۆچی how long یعنی چەندێک مودەیەکی زەمەنی پرسیار لە مودەیەکی زەمەنیەکەین بۆیە کە وەڵامی شینەوە باسی بەچی وەڵامێنەوە for باسی مودەیەکی زەمەنیەکەین بەڵام ئەگە بە وێن پرسیارمان کە کەی ئەو کاتە خاڵێکی دیاریکراومان هەیە لە کاتە ئەتوانین since بەکاربێنین. Mike is 16. Mike تەمەنی 16 ساڵە and lives with his parents لەگەڵ باوکو دایکیاژی in a flat واتە شوقە apartment ئەوشە بەمانەی شوقەیە near the center of Edinburgh نزیکی سنتەری Edinburgh. They moved there ئەوان باریان کردو بۆ ئەوێ from Glasgow 2 years ago لە گلاسگۆوە 2 ساڵ پێش ئێستا. His pet یعنی ئاژەڵی ماڵی ئاژەڵە ماڵیەکەی کە چییە dog his pet dog کە سەگێکە Pepe کە ناوی پێپەیە lives there too ئەویش لەوێ دەژی لەگەڵیانە با بڵێین. He's had طبعا ئەمە کورتکراوی he is نییە کورتکراوی he has had چی هەمیشە present perfect ڕستێکی present perfect مان هەیە. He's had him ئەوی هەبووە باڵێن ئەم کوڕە ئەو سەگەی هەبووە since he was 10 لەو کاتێک کە ئەم تەمەنی چەند بووە 10 ساڵ بووە. Mike first used a computer. Mike یەکەم جار کۆمپیوتەری بەکارهێناوە when he was 13 کاتێک کە تەمەنی 13 ساڵ بووە. His parents باوکودایکی gave him a new one دانێکی نوێیان یاپێی یان دانێکی نوێیان پێبەخشی last year ساڵی ڕابردوو. Mike's best friend تەمان کە واڵێ بەپێی ئینەکە ئێستا 16 ساڵە ساڵی ڕابردوو دانێکی تازیان ناوپێ یعنی دایکی تازیان ناوپێ کە 15 ساڵ بووە ئەو کۆنەکەشی کە یەکەم جار بەکاری هێناویانە پێی 13 ساڵ بووە ئەوتە 2 ساڵ دوایەوە. Mike's best friend is called Peter. نزیکترین هاوڕێی مایک کەسێکە بە ناوی پیتەرەوە. They met ئەوان یەکتریان بینی تەمانەمە met ڕابردووی میتە ئەوان بەدیدار یەکتری گەشتون یا یەکتریان ناسیەوە یەکتریان بینیوە at school لە قوتابخانە 5 years ago 5 ساڵ پێش ئێستا واتە کاتێک کە تەمەنی چەندێک بووە کە تەمەنی 11 ساڵ بووە. ئۆکێ ئەڵێ live in Edinburgh پرسیارەکەین بۆی کە ئەڵێن لەکوێ ژیاوە یان چەندێک لە ئێدەنبرە ژیاوە تاوان چکە خۆی لە بابەتەکە ئەڵێ بە how long پرسیارەکان دروست بکە ئەڵێن how long has Mike live ئەوێ بەچی PP یەکەم بە PP PPەکەی چیە lived هەروەکو پاستەکەی وایە فۆرمەکەی how long has Mike lived in Edinburgh ڕستێکی present perfectە تەبان ئەڵێ مایک چەندێک لە ئێدەنبرە ژیاوە ئەڵێن for 2 years بۆ 2 ساڵ. ئەو پرسیاران تاوان وەڵامەکانی لێرەیە
بەپی ئەم زانیارانی کە لێرەیە وەڵامیان ئەینەوە بۆچی چکە لێرە ئەڵێ they moved there from Glasgow 2 years ago کاتە 2 ساڵە باریان کردێتەوە بۆ ئەڵێن for 2 years چەندێکە لە ئێدەنبرۆژی 2 ساڵە لەوێژی for 2 years have his dog چەندێکە سەگەکەی هەیە ئەڵێن how long has he یان how long has Mike فەرق ناکە how long has he had his dog چەندێکە سەگەکەی هەیە ئەڵێن for 5 years 5 ساڵە سەگەکەی هەیە وە گوتم زانیاریەکان لە بابەتەکە خۆی تایەتی use a computer چەندێکە کۆمپیوتەر بەکارەهێنێت ئەڵێن how long has he used a computer چەندێکە کۆمپیوتەر بەکارەهێنێت for 2 years 2 ساڵە کۆمپیوتەر بەکارهێنێت have his new computer چەندێکە کۆمپیوتەر نوێیەکەی پێیە ئەڵێن how long has he had his new computer how long has he طبعا هەمووی وایە how long has he had هەیەتی his new computer کۆمپیوتەر نوێیەکەی هەیە for 1 year بۆچی لە بەرەوەی ساڵی ڕابردوو کۆمپیوتەرە تازەکانی پێی کاتە چەندێکە هەیەتی ساڵێکە هەیەتی no Peter ناسینی پیتەر ئەڵێن how long has he چەندێکە ئەو known Peter چەندێکە ئەو پیتەرە ناسێت for 5 years طبعا ئەمە یەگوشێ for 5 years بۆ 5 ساڵە 5 ساڵە پیتەر ئەناسێت now complete these sentences about Mike ئێستا ئەم ڕستانە تەواوکە سەبارەت بە Mike he's lived in the flat in Edinburgh since he was هەڵێو لە شوقەیەکە ژیاو لە ئەدەنبرە لەو کاتەوەی since لەو کاتەوەی چی بووە بینی هەمووی لێرە ئەمانە سنسی تایە سنس مدەیەکی زمانی بڵێن خاڵێکی دیاریکراومان هەیە لە ڕابردوودا ئەڵێن ئەو لە ئەدەنبرە دەژی لەکەیەوە since he was لەو کاتەوەی ئەو since he was 13 لەو کاتەوەی ئەو 13 ساڵە ئۆکێ خۆی بەپی زانیاریەکان کە ئێستا ئەو 16 2 ساڵە لەوێژی ئەبووە چواردی بووتە بەس کتێبەکە لە 13 و زۆر کێشەش نییە ئەوەی ڕاستی بێدەوانە گرنگەوەیە تۆ سنسەکەت بزانی چۆن بەکاربێنی کاتێکی دیاریکراوت هەیە since he was 13 لەو کاتی ئەو 13 ساڵ بووە بەس خۆی بڵێن 14 ساڵ لە بەرەوەی لە ئێستایە ئەو مایک 16 ساڵە و 2 ساڵە باریان کردوتە ئێدەنبرە کاتە لە 14 ساڵیەوە لێوە بووە نەک 13 لەبەرەوە ئەو زانیاریە هەڵەیە ئەبووە بڵێت 14 نەک 13 number 7 he's had کێشە نێوە وتم بەس خۆی لە ئەسڵا ئەڵێن 14 نەک 13 number 7 he's had his new computer since کۆمپیوتەرە نوێیەکەی هەیە تاوان وەک لە بابەتەکەی خۆمان ساڵێ پێشوو لە 15 ساڵیە کۆمپیوتەرێکی تریان ناوە پێی بۆ ئەڵەنچی he's had his new computer since last year لە ساڵی ڕابردووەوە since last year لە ساڵی ڕابردووە ئەشتوان بڵێن since he was 15 ئەو شەرتوان بڵێ ئەشتوان بڵێ since last year لە ساڵی ڕابردووە he has been friends with Peter ئەو هاوڕێ لەگەڵ پیتەرە لەکەیەوە since he was لەو کاتەوەی ئەو since he was 10 لەو کاتەوەی کە ئەو 10 ساڵ بووە ئۆکێ کاتە 6 ساڵیشە هاوڕێن لەگەڵ پیتەرە ئەڵێن لەو کاتوی ئەو 10 ساڵ بووە کاتەکان لێرەیە دیاریکراوە بۆچی بەکارەهێنین since ئۆکێ لە ئەکتیڤی ستودنت بووکە ئەکتیڤیتی 4 read بخوێنەرەوە read and complete the profile of Maddie with these sentences ئەم پرۆفایڵەی مادی بخوێنەرەوە پاشان تەواویکە بەکارهێنانی ئەم ڕستانە I'm 15 من 15 ساڵم and I live with my parents من لەگەڵ باوکو دایکمان دەژیم
and my older sister هەروەها لەگەڵ خوشکە گەورەکەمە in a flat لە شوقەیەکە near the center of Dublin نزیکی سنتەری دوبلن جا چی my cat lives there too ئەڵێن چی my parrot gave me this one last year ناگونجێت ئەڵێن I've had her since I was 12 ناگونجێت we met at school 5 years ago کێت بینیوە 5 ساڵ پێشستا لە دوایەتی ئەتیوانە we moved there 3 years ago ئێمە 3 ساڵە بارمان کردو بۆ ئێوێ کاتە ئەمانە ئەڵێن we moved there 3 years ago 3 ساڵە بارمان کردو بۆ ئێوێ my cat lives there too پشتەکەشم لەوێ دەژی لەگەڵمانە number 2 ئەڵێن I started playing the violin when I was 8 number 2 my parent gave me this one last year يعني I've had her since I was 12 يعني we met at school 5 years ago بگومان ئەڵێن I've had her since I was 12 باسی چیە کات باسی پشیلەکەیە کات ئەڵێ هەتا لەکەوە هەم بووە کاتێک دوکاتی 12 ساڵ بووم پشیلەکەم هەبووە ئەم کە لێرە باسی پشیلەکە کە تەواو یەکا ڕستەکە پاشان لە سەرەتای ڕستەکەیە چی I started playing the violin دەستم کردو بە ژەنێنی کەمانچە when I was 8 کاتێک کە تەمەنم 8 ساڵ بووە I love it جا number 3 ئەڵێن my parent gave me this one last year ئەم دانەیە ئەڵێ ئەم دانەیە بە کوداکەم پیان بەخشیوە ساڵی ڕابردوو I love it زۆرم حەز پێیەتی my best friend باشترین هاوڕێم is called Lucy ناوی لوسیە ئەڵێ we met ئێمە بەکترمان ناسیوە at school لە قوتابخانە 5 years ago 5 ساڵ پێش ئێستا At first, I didn't like Lucy very much. At first, لە سەرەتادا یان یەکەم جار یان لە سەرەتادا یان یەکەم جار I didn't like Lucy very much. زۆرم حەز بە لوسی نەبووە. But we became friends when we were 11. بەڵام دواتر بووین بە هاوڕێ کاتێک کە تەمەنمان 11 ساڵ بووە. ئۆکێ. تارە بەستم بۆ ڤیدیۆ. هیوادارم سوودی بوو بێت بە هیوای کاتێکی خۆش خواتان لەگەڵ